یار و هاودەم هاوار بە ماڵم، گوڵە پێنجوێنی بێ بە حەڵاڵم. خۆشەویستان سڵاوتان لێبێ، من جەلال گۆڵەییم، ئەمڕۆش بەرنامەیەکی تایبەتم هەیە لەگەڵ هونەرمەندێکی ئەزیز و خۆشەویست و خەڵکی مەنتیقەکەی خۆم. ڕاستەوخۆ لە خزمەتانام لە 94.1 لە HD گەڕیان تەلەفیزۆن میکس میدیا. فێر بووم کاک جەزا، عەیبی نییە. من ئەمڕۆ چوومەوە لای چوارباخ و بەرکێ و بلکیان و سێچاکان و سێکوان و چوومە پێنجوێنی گۆڵێ و چوومە پێنجوێنی سەرسەوز، چوومە پێنجوێنی ئەو ناوچەیی کە دڵگیرترین شوێنی کوردستانە. بە چاکم زانی ئەمڕۆ لەگەڵ هاوڕێ و ئەزیز و کەسی خۆم هونەرمەندی خۆشەویست کاک کاروان نوری. قوربانێ بم کاکە جەلال گیان، منیش زۆر پێ خۆشحاڵ بووم ئەمڕۆ بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد بووم، چاوتان ماچەکەم، هیوام وایە کە گوێبیستی دەنگی ئێمە ئەبێت و جەنابت ئەبێت بۆ چەند ساتێک بتوانین دڵیان خۆش بکەین. زۆر سوپاس بۆ تۆی ئازیز. یاخوا بەخێر بێی، ئێمەش خۆشحاڵ بووین بە ناوی ستافی ڕادیۆی تەلەفیزۆنی گەڕیانەوە. چەند جا کاتێک ئەم پیاوە حازر ئەبوو، بەس بەداخەوە نازانم ڕێ ناکە و شەوێک کەوتینە یاڵداوە، ڕۆژێکی تر لە هەولێر ئیشێکی بۆ دروست بوو عەزیزەوە جارێکی تر هەر وەلی. یاخوا بەخێر بێ وەلی گیان، دەست و چاوی تۆش خۆش بێ. سپاس بۆ کاک گۆران هەورامانی کە ئەمڕۆ لەگەڵ کاک بورهان لەگەڵ ئاغا گیانە دوو هەورامی پەخشی live و تەلەفیزۆنی HD گەڕیانان بۆ کردوینەتەوە. سپاس بۆ کاکە میرە گیان تیکتۆکەکەی جەلال گۆڵەی کردۆتەوە، ڕێز و حورمەتم هەیە بە ناوی کاک کاروان و کاک وەلیوە بۆ جەنابتان. ئەمەوێ لێرەوە پیرۆزبایی لە کاک ئەحمە خۆشناوەتی و لە هەموو ستافی ڕادیۆی میلی گەڕیان بکەم کە چوینە 100 هەزاری ڕێک. ئەوە جێگەی خۆشحاڵیە بۆ ئێمە، شانسێکی باشە بۆ کاروان نوری و تەلەفیزۆنەکەشمان ئەمڕۆ بە ئیشەکە، ئەوە هەفتەیەکە قسومانەتە ئیش با بڵێین. سەرکەوتوو بن. لەگەڵ تۆیە. ئەزیزی منی. گیان ئا ئای چۆن؟ نەنا عەیبی نییە، گوێم لێتە. دەست خۆشی بۆ کاکە ڕێباز کە هەرچی مۆنتێری و دار و بەردەیە خستوێتیە ئەستۆی خۆی، دەستت خۆش بێ بۆ ئەو نەسپە خۆشە. سپاس بۆ کاک ئالان بەرپرسی پەیوەندیەکان. ڕێزمان هەیە بۆ بەڕێوبەری ڕادیۆ و تەلەفیزۆنی گەڕیان کاک جەزای ساز، ئەویش وجودی لێرەیە کە دایمە داماوە خەریکی وایە ڕاکێشانە، جاران مدیر وانە. ئەمە یەکەم کاکە من مدیرم بینیوە دایمە لەسەر کورسیە و لە ئۆفیزا و سکرتێری هەیە و ئەم قوڕبەسەرە بەس خەریکی وایەرێنان و بردنە. دەست خۆش بە کاک جەزای گیان، جێگەی ڕێزی. خۆشەویستان بۆمان share و پڵنگ کەن، دەنگێکی زۆر خۆش و تایبەتی لێ ئەمڕۆ، نەڵێم پێنجوێنی و خزمی خۆم. باش کاکە میرشاد دەستی تۆیش خۆش بێ، کاکە ئامانج گیان بووین بە عەزیەت بۆ جەنابیشت. جا من لە ئەوەڵا بەو کۆپلەیە داغڵ بووم، ئەمڕۆ ئەچینە لای قسەی خۆش و بەسەرهات کاک بورهان. کاروان شتی زۆر خۆشی لایە، ئی هەموو بازاڕەکەی لایە، چونکە یەکێکە لە هونەرمەندە قەدیمەکان و لە جیلی ئاڵتونی. تووشی شەڕم مەکە. یەک کەس حەقی نییە بەسەرتەوە کاکە، من حوڕیان کردوم وەکو شێت وام عاشە حازری. وتویانە جەلال چی ئەڵێ با بیڵێ، ئەوەش میوانی من بێ کێشەی نییە. ئەچینە لای ئەو گۆرە یەکەم بەرهەمی کاک کاروان نوری و دوایی ڕاستەوخۆ لە خزمەتان نابین ئیشاڵڵا. بۆ پەیوەندی کردنیشەوە لە سەر live ەکەیە، ژمارەکانمان لە خزمەتان نابین. فەرموون. هاوارە و کەنیلێ زڵفان عەمبەر بۆیە، هاوارە و کەنیلێ زڵفان عەمبەر بۆیە، ناردوومە بۆ گوڵێ لە باخەکەی تۆیە، ناردوومە بۆ گوڵێ لە باخەکەی تۆیە، لە باخەکەی تۆیە. گوڵە پێنجوێنی ئەی بێ با حەڵاڵم. هاوارە و گوڵی من، هاوارە و کەنیلێ زوڵفان عەنبەر بۆیۆ. ناردومە بۆ گوڵێ لە باغەکەی تۆیۆ، ناردومە بۆ گوڵێ لە باغەکەی تۆیۆ، لە باغەکەی تۆیۆ. خوا کەس نەزانێ بە حاڵی دەردم، خوا کەس نەزانێ بە حاڵی دەردم. عالەم بخوێنن جا یاسینی مرگم، عالەم بخوێنن جا یاسینی مرگم. هاوارە و گوڵی من، هاوارە و کەنیلێ زوڵفان عەنبەر بۆیۆ. ناردومە بۆ گوڵێ لە باغەکەی تۆیۆ، ناردومە بۆ گوڵێ لە باغەکەی تۆیۆ، لە باغەکەی تۆیۆ. نە بەختم باختە و نە چارەم چارە، نە بەختم باختە و نە چارەم چارە. کانی حەیاتم هەی دوورە لەم شارە، کانی حەیاتم هەی دوورە لەم شارە. هاوارە و کەنیلێ، هاوارە و کەنیلێ زوڵفان عەنبەر بۆیۆ. ناردومە بۆ گوڵێ لە باغەکەی تۆیۆ، ناردومە بۆ گوڵێ لە باغەکەی تۆیۆ، لە باغەکەی تۆیۆ. ئەک یاخوا ئەو دەمەم خۆش بێ خاڵە کاروان منیش بردەوە بۆ کۆن با بڵین دەستی کاکەوەلی خۆش بێ، دەست خۆش بێ، ڕۆحێتێکی جوانە دایە. ئەو گۆرانیە هی جیلی ئاڵتونیە با بڵین. جەلال گیان دیارە ئەمە گۆرانیەکی مەنتیقەی پێنجوێنە. باش. فۆلکلۆرە یانی زۆر کۆنە بەڵێن هەر چۆن ئەڵێن مڵکی مەنتیقەی پێنجوێنە. ئێمە تازەگەریمان تیا کرد وەکو شعرەکە. باش. شعرەکە بڵێن هی کاک ناسری شێخ کەریمە. ئەمە لە ساڵی 2000 ماوە خاڵە کاروان؟ بەڵێ بەڵێ بەڵێ. ڕێزمان بۆی هەیە. بەس ئاوازەکە هەری ئەو مەنتیقەیە و یانی بڵێن وتراوە پێشتر. یانی بە کوردیەکەی مۆرتی پێنجوێنە ئەم گۆرانیە. یاخوا دەمت خۆش بێ. جا ئەوە کە لە باشماخەوەی بۆ حەسەناوە ئاوایتەوە ناو پێنجوێن ئەوە بە سەیارە لێی زۆر خۆشە. من ئەم گۆرانیە ئەم گۆرانیە خۆشەویستێکی ئازیز ئێستا کە ئەر خەڵکی مەنتیقەی پێنجوێنە ئێستا لە ژیانیان نەماوە کاک بەکری حاجی سەفەر خوا خۆش بێت وەختی خۆی ئەو تەکلیفی لێکردن وتی ئەمە مڵکی پێنجوێنە حەزەکەم ئەم گۆرانیە تازە کەیتەوانێ ینی بیدایەت وەکو بیستن بیست بووم بەس ئیتر ئەو کە بە تەفاسیل وەی باس کردم و خۆشم پێنجوێنێ بووم حەزم کرد و گۆرانیت بڵێمەوانێ. یاخوا دەمت خۆش بێ. ئەمڕۆ هەورامان و پێنجوێن ڕادیۆی گەڕیانیان کۆنتڕۆڵ کردووە ئەزانی من و کاک جەزا و کاک کاروان هەرسێکمان پێنجوێنین. کاک ئیزرائیلم لەگەڵایە لە سویدەوە با ئەو کەڕڕۆ نەمان کوژێ. ئیزرائیل. ئالۆ. ئەلۆ. گیان گوێتان لێمە؟ گوێمان لێتە مامە ئیزرائیل گیان. کورە ئیسرائیلی چیم پاشام پاشا ئیسرائیل. پاشا ئەرێ بۆ چییە ڕێباز بۆ بووە بە سەقەفتیت پێمان ئەڵێی کوڕی باش پاشا گیان کاتەوە باش ئەو دەنگەیم بۆ چاکە ڕێباز گیان. سەوتەکە چاک زانە باش ئێستا. ئێستا عەیبی نییە. دا باشە. کاکە دەستخۆشیتان لێکەم کاروان هاوڕێی کۆنمە زۆر زۆر ڕێزم هەیە چاوی ماچەکەم. ئای پاشا گیان ئەزیزی منیت قوربانە بم پاشا گیان بەداخەوانێ هاتبوویتەوانێ من داوای لێبردنەکەمە بۆیە من بەهاتمایە بۆ لات بەس من باوەڕ زۆر زۆر داوای لێبردنی لە یەکەم چاوج ماچەکەم ئەو هاوڕێیەکی ئازیز و خۆشەویستم بووە. پاشا کاروان لە چەڵتوکەکەی لای خۆمان ئەچێ وەی چەوتان بەس پایز دەرەکەوێ. گیان بەگرە دەستخۆشیتان لێکەم کاکە جەلال گیان تۆش لەگەڵ کاک ڕێباز و بورهانیش بیرێکەم زۆر زۆر ئەو ژەنیارە خۆشەویستەش دەستی ماچەکەم زۆر سپاستانەکەم کاکە من بەسەراتی خۆشم هەیە لەگەڵ کاروانە بەس خەریب و خەریب و خەریب بە بۆنەی کاروانە بکوژرێین نەزانین خەریب بمرین. ماڵیان لە سلێمانی تازە بوو، لە پشت ماڵی خۆمانەوە بوو، ڕۆژێکیان لە بازاڕی مۆسقاکە من سەرم چاک کراوە لە لای دەلاخەکەم، وتیان ئەتوانی ماڵی کاروانمان پیشان نەی؟ لەگەڵ عەلادین حەسەن و دانا شێرکۆیان ڕۆشتین، بەفرە باری، بە حساب چین ماڵی کاروانیان پیشان نەی، حەفلەیان هەبوو داوای کاروانیان کردبوو. کاکە کە هاتینە لە سلیمانی تازە هاتینە سەر جادەکە ڕیمێ هاتە خوارەوە بە شەرەفم لێ یای نییە من خۆم هەڵایە باوەشی عەلادین حەسەنە ئەو لێ خوڕی من لە پێشەوە بووم بەڕازیلێکی سپی بوو ڕای ڕاستەکات بەو قورعانە نییە لە باوەشی عەلادین شانجا دوو پەراسوم شکا دەستی دەرگاکە لێیان ئەو دانا شێرکۆ نەگبەتە نییە قۆڵی لەت بوو لە داوا وەڵی ڕاست دەکات بە ئەو ڕۆژە نەکوژران. جا بەس نەبوو هەڵکێش و داکێشەکەی عەلادینیش نەشکاوە کاکە خۆ. بەفری ژەباری سارد بوو جوێڵەکە. جەلالە و سەیارەی ببینیایە تۆ چۆن دەرچوونەمانە تیایە یەک ڕیم لێ یاین لەسەر لا ئەو گو فلیمە هەنیە یەک دەرگا مەتر بوایە بە ماڵی ئێمەوە بوو. ئەخولاینەوە ئا بە مێشک خاوێ کرد ئەخولاینەوە لەگەڵ یای نی بەم حەوی لە یەکا حاجی نییە من و عەلادین تێکەڵ بووین بێکە. پاشا گیان ئەڵێم بوران ئەڵێم یەک تۆزەم لاتر بوایە بە درگای ماڵی هەموو جووت تێکردن. پاشا گیان چیترت هەیە لەگەڵ مامە کاروانە؟ قوربانێ بم دای نەخەیتەوە. ئەوە لە تیپی باشە باش لە تیپی تاڤگە بووین باش. من و نەریمان عومەر و ئاراز ڕەحیم و دانا شێرکۆ و شوان سەعید و عومەرە بچکۆل و زۆر بووین من و کاروان و ئاراز ڕەحیم ئینتیفازەمان کرد بەسەر شوانەیە جیا بووینەوە. هاتینە لای کاروان هاتینە لای عادل تێپی بێریڤانمان دانا ئانجا و کاتە منی قاعێکم پێ بۆ ئیقاعە زۆر بەناوبانگ ئاراز ڕەحیم داینام وتی وەرە لە ڕقی تیپی تاڤگە زانی چیم بۆ بکە وتی یەک سەکتەم بۆ دروست کە وتم ئێ وتی ئەزانی چۆن بێ وتم چۆن وتی بڵێ ڕەتەپ باباب وژ ئەرێ ما قۆمبەلەیە سەکتە چۆن وابێ کاکە کاتێشە خۆش بوو پاشا گیان من یەک بەسەراتی کا جەرماهی باوکم وتر کاتان لێ ناگرم باشە بەس نا دای مەخەرەوە ئیشم پێتە دەی فەرموو. باشە باش لە نەوەتەکانە لە هینێک لە شەکرایەک داوەت بووین من و باوکم لە باخێکا بوو باوکم سوتفە عینەکەکەی بیر چوو بوو چاویشی کز بوو وەڵا بە سنووق ئاوا کۆلایان گێڕا باوکم کۆلایەکی هەڵگری شووشە بوو دوای تۆزێک مسەورێک هاو بە بەردەممانە کامیرەکەی زۆر نزیک کردەوە لێمان باوکم ئاوا زەردەخەنەیەکی بۆ کرد کۆلاکەی لەسەر تەپڵەکە دانا زەردەخەنەیەکی بۆ کامیرەکە کرد بە تەڵخی باوکمی بینی وەڵا ئەو ڕۆی دوای تۆزێکیکە بەلەمێ پاقلاوەیان هێنا باوکم عەینەن سرت ئاوا زەردەخەنەیەکی بۆ پاقلاوەکە کرد وتم باوکە ئەوە کامیرە نییە ئەمەیان پاقلاوەی هەڵیگرە وتی باش وەڵا پاقلاوەیەکی هەڵگرت وێ زانی ئا پاقلاوەیەکی هەڵگرت و مانە دوای تۆزێکیکە کامیرەکە هاتەوە بەردەممان وەڵا باوکم ئاوا دەستی بۆ بە خەریک مایکرۆفۆنی مایکینەکە لێکاتەوە وێ زانی برمەیە مایکرۆفۆن. یەک شتی تر لەگەڵ کاروان نوریە یەک شتی تر. پاشا پڕاوپڕە لە جوانی لە قسەی خۆش لە مۆسیقا عاسێکی زۆر بەتوانا بەڕاستی بەڕاستی ساڵەکانی 92 93 94 پێش تا پێشەوەشی سەفەرکە یەکێک بوو لەو کەسانی لە زوربەی گۆرانیەکانی هەر هەموومانە هەم لە ڕێی وەکو وەکو موقەدیمە و مۆسیقا و تێگەی زۆربەی ئیشەکانمان ئەم پیاوە بوو بەڕاستی ئێمە هەتا مردن قەرزارباری کاکە ئەردەڵان گیانین پاشا گیان چاوی ماچەکەین مامۆستایەکی گەورەمان بوو تێگەی تر ڕووی زەمانە ڕەش بێ هەر یەکەمان کەوتینە وڵاتێک و شوێنێکەوانە. با پاشا گیان یەک شتی ترم لەسەر کاک کاروان بۆ بڵێ و ئیتر ئێمەیش ئەرێ کاکە پاشا بە گوێی مەکە بابە بۆ خاتری خوا ئەمە چی لە ژێر بەڕێ بیخەیتە سەر بەڕە. من و پاشا و پەیمانی کارە گیان وازمان لێ بێنە. بە هین یەک بە هەردووکمان یەک قەمسەڵەمانە بوو تاڤگەی ناو بوو. شەبەحەکە؟ شەبەحەکە. بووی دەی سادەی نەبوو چەرمێکی سەگباز بوو. ئەرێ بەخوا. زۆر ڕەسممان پێوە کرد ڕەسم ڕەسم زۆر لە بەناوبانگ سەرماشا بوو. تەقی غەریب بوو من وا بڵێم ئێ یاخوا. تەواو تر من لە کاتان ناگرم لە ئیشم باشە زۆر زۆر بڕوام خۆشحاڵ بووم قوربان. بڕوام پێ بکە زۆر گیانەکەم. خۆشحاڵ بووم بەس کە ئاوا بەعزێ کادە هونەرمەندە قەدیمانە هینەکەم تخوا پەیوەندیمان پێوە بکە. نا نا بە دڵنیایەوە بە دڵنیایەوە. شێخ بورهان و ستافی ڕادیۆی میللی گەڕیان ڕێزیان هەیە بۆ پاشا جەنابت. گیان ئەزیزی ئێمەی چاوەکانت وەڵای ماچەکەم. زۆر زۆر بیری زۆر زۆر بیری بورهانەکەم چاوتان ماچەکەم کاک ڕێبازیش مەمنونتانم برای کاتێکی خۆش. عەزیزی قوربانت ئێمەی بم. مامۆستای ئەزیزی، گەورەی منی ئەزیزی، بە تایبەتی. ئەزیزی. سەرکەوتوو بن سەرکەوتوو بن ڕێز و کاتێکی حورمەتمان خۆش هەیە بە بۆ ماڵ و قوربانت بم. مناڵ و بۆ خانەوادەکەشت. قوربان. سپاس. کاک کارزان فەرمانمان لەگەڵایە لە تاق تاقەوە. برا ڕۆ ڕاوچیەکەی ڕەفیقی من نەبێ شەو بیلا قەرزارتم. بەرە وەڵا برا قەرزار کاکە تێر شەقم بۆ خواوەتی. بە قورعان کاک کارزان خوا وەکیل ڕاستەکەی بەس وەزعی ئێمە زۆر زۆر خراپە لەم کاتەیا نەخۆشمان هەیە کورە ئاراس ڕەباتی دوێنێ قەمسەڵەی لەبەر کردبوو داماوە خوا ئاگای لێ و بە باوا بارێ بەو گەرمایە. وەڵا برا دەیگوت جا کاک جەلال بەخوا دەیگوت کاکە جەوێ خۆشمان بۆ دروست کە دەیگوت کاکە ئێمە لە ترسی ماڵەوە ڕایەکەین بۆ خۆت ئەزانی گوتم دا کاکە خوایە کردەوە دێن بەخوا لە قسەتان وایە. تۆ برا گەورەی قەرزارتین یەینە خزمەتت سپاستەکەم کاکە کارزان گیان. قوربان مامە جەلال جان بەخێرهاتی میوانە بەڕێزەکەت دەکەم دەستخۆشی لە جەنابت دەکەم کە بەرنامەکە بە تۆوە جوانە بەخوا. قوربانت بم خاوەن جەنابی من بچوکیتانەکەم لە خزمەتانە. قوربانی من کاکە جەواد جا دەمەوێ بە بەسەراتێ خۆش پێشکەشتان کەم. فەرموو. مامە جەلال گروپێکی مەلەوانی خێرخوازیم هەیە وەڵا ئیتر هەر کەسێ لەو شار و لەو شار بخنکێ دەڕۆین بە دەنگەوە. بەڵێ. ئیتر کەسێک خنکابوو لە لای مەنتقەی خەبات و ناوە ڕێز و ئەحترامم بۆ خەڵکی ئەو ناوچەیە جا کوڕێ برادەریشمان هەر گوتی کاک کارزان وەڵای مەلەوانم باشە و ئەوانە ئەگەر سوتفە بوو حاڵەتێ وا هەبوو تەرمێ هەبوو جەنازەی هەبوو پێویستی کرد منیش دێم گوتم بۆ نا وەڵا بەسەر چاو وەڵا ڕۆژێ تەلەفۆنم بۆ کرد گوتم کاکە شتێ وا هەیە با بڕۆین گوتی باش وەڵا ڕۆیشتین بۆ ئەو دەڤەرە لە ڕێ دەیگوت کاک جەلال دەیگوت باشە نێوەڕۆ دەبێ چ بخۆین گوتم کاکە بۆ خەمی خواردنتە تو وەرە ئیتر وەڵا ڕۆیشتین ئەوێ ئیتر گەڕاین لە بەرەبەیانەوە گەڕاین تا نیوەڕۆ لای نیوەڕۆی بەسەر هات گوتم کاکە چییە خۆین خواردن و شتوا جا خواردنی دەمزێ ئیتر لەسەر ئاو و ئەوانە بووی خەریکی گەڕان تۆزێ برسی دەبێ وەڵا گوتی ئێستا خواردن دێ شوێنەکەمان وابوو یانی دێ دەبوایە خواردنی سادە ئەوەمان پێ بگا یان ئەوە بوو نەدەگەیشتە هەر ئەو شت وەڵا نان و ترێ و ماستاو هات. کابرا گوتی جا کابرا زۆر ئاشقە خواردن و شت بوو گوتی کاکە ئەو ئەو کوڕەی بردبوومان گوتی کاکە ئەوە خواردن بەس ئەوەیە گوتی ئەرە وەڵا جا من هەرچیەک بێ نیعمەڵا خواردن کێشەم نییە وەڵا گوتم بەس جا بێ خوانەی بڕێ گوتی کاک کارزان کابراشە گوتی یانی نیوەڕۆ بەس ئەوە دێ جا میمزایە کەسوکارێکی ئەو کوڕە بوو میمزای بوو چی بوو ئیتر خواردن شتینە گوتی ئەرە وەڵا کاکە جان نێوەڕۆ بەس نان و ترێ و ماستاوەی بە تەمای چی؟ گوتی وەڵای کاکە جان قسە لێرەوە خۆشە. گوتی ئەگەر لە ئێستاوە بە تەمای نان و ترێ ئەو جەنازەمان بۆ نادۆزرێتەوە. دەست و چاوت خۆش بێ مامە کارزان ئەرە گیان. بەخوا. تۆ برای بەڕێزی قوربان. ئێمەی. قوربان وەڵا گوتی بە لە ئێستا ئەگە بە تەمای ئەوەی نادۆزرێتەوە. گوتی ئێستا نان و کەباب بێت لەوەیە سەعاتێ تر بیدۆزینەوە. ئەرە بەخوا. ڕێزمان هەیە بۆ جەنابت، حورمەتمان هەیە بۆ تەواوی خەڵکی تەق تەقی خۆشەویست. قوربانەبم ئەزیزەکەمن بە دەستت قوربان خۆش تاوم بێ و کاکە جەلال جان برای ڕێز و بەڕێزی ئێمەی. خۆشەویستم بۆ جەنابتان. قوربانەبم خاوەن جەنابی خاوەن ڕێزی. سپاست دەکەین کاکە کارزان گیان لە تەق تەقی خۆشەویستەوە. ئەچینە لای بەرهەمێکی کاک کاروان نوری و دوای ڕاستەوخۆ ئەمەوە خزمەتان لە خزمەتان ئەبن. ئەلێ. شەمایەڵی شفای نازدارن. هەی لە ئایا هی دڵێ بریندارن. ئەی شەمایەڵی شفای نازدارن. وەی لە ئایا هی دڵێ بریندارن. من کەوایە دایم داماوە وەی لە تاوی چەو بە خوماران هەی لە تاوی چەو بە خوماران. گوڵەکەم هەر ئایا نابێ. هەموو وەختان هەرێ چاو چاومە. گوڵەکەم هەر ئایا نابێ. هەموو وەختان هەرێ چاو چاومە. ئەی خودا کەی بێ باوا بێ بێتوایە بینە هیچ چاوم بێتوایە بینە هیچ چاوم. سەبەبی زوڵفی شێوە. چییە وایە زەردی هەڵێگەڕاوە. سەبەبی زوڵفی شێوە. چییە وایە زەردی هەڵێگەڕاوە. من کەوایە ڕۆژم بۆ باشە و وەی لە عاشقیە و دوو چاوایە وەی لە عاشقیە و دوو چاوایە. ئەی شەمایەڵی شفای نەزدارن. وەی لە ئایا هی دڵێ بریندارن. من کەوایە دایم داماوم وەی لە داخی چاو. بە خوماران هەی لە داخی چاو بە خوماران. وا ئەو دەمە خۆش بێ گۆرانی مامۆستا محەمەی دیارە بەڵێ بەڵێ. تەواو دەمە خۆش بێ. قوربانم جەلال. زۆر خۆش بوو. ئەزیزی. بەس نیوتۆن بەرزتر بوویایە هەستەکەم. زۆر خۆشتر بوو تۆزێ ئیقاعەکەشی خاو بوو ئەبوایە سەریعتر بوایە. دەمە خۆش بێ قەینا. کاک کاروان کە هاتین بۆ ئێرە شتێکی خۆش بۆ باس کردم حەزەکەم بینەرانی بەڕێزیش بێبەش نەکەی ئەمڕۆ لەو شتە خۆشانە. زامۆ چی ئەگەیەنێ لای تۆ؟ وەڵای زامۆ چی زامۆ بەڵای چی بڵێم. کەسێکە خۆشەویستی هەموومانە بێگومان بێگومان بەس بۆچی دایمەن لە لای کاروان نووریە؟ ئەو ئێستا و شوانی کە من live م هەیە پێش ئەوەی کە من بچمە ئەوێ و لەوێ باش جا مدێ لەمە پێش یەکێک لە هەرە هەرە ئینەکانی زامۆ تەلەفۆنی زامۆ لە یەکی شویان دوی شەو تەلەفۆنە بۆ کات تێگەی بۆ ساغی نازانم ئیتر بە چیمان live م بوو لە شوێنێک حەز ناکەم باسی ئەو شوێنە بکەم تەواو بوو دوایی تر تقریبان سەعات یەک و چارەگە بوو هاتمە دەرەوە سێرم کە قەرەباڵخیە و پێششێک لە کاکە زامۆ کۆبوونەتەوە باش زامۆ منی بینی ڕای کرد و باوەش پیا کردم بە گریانەوە وتم زامۆ چییە؟ وڵا شاگردەکەم وتیان کاک کاروانەی ناسی وتم ئەرە وەڵا وتم چی کردووە؟ وتی وەڵا کاک کاروان پێنج بیرەی مەکسیکی خواردووە لەگەڵ پیزایەکی دەبڵا. ئێ من وتم وەڵی خۆم تا ئێستا نازان بیرەی مەکسیکی چییە. جا نەگبەتیەکەشی چی بوو لایوتیان ئاوتیان کاک کاروان پارۆشتی لێ وەرناگری وتم وتی بەتەمای بیرەی شەشەم بوو بەتەمای بیرەی شەشەم بوو بیخوانجا بیرەی کرۆمباخەر لە دەرەوە بە دوو نیوە لەوێ چوار هەزارەکە پێنجی لەوە خواردبوو پیزاکی دەبڵی گەورەش وتم هەر خۆت خوارد وتی ئەرە وەڵا وتم دەباشە بە ساقە بم ئێمە ئیم شەو چەنەمان پیا کردو نیوەی پارەکەین بە مێزەکەی جەنابت ئەی ئەمە کاکە زامۆ جا کە ئەشی بەمەوە بۆ ماڵەوە جاری وایە دایە بەزێنم ئێستا لە عەلی ناجین درگاکە کات و دابەزی خۆ حافیزی ئەو بە منەڵێ ئاگا لە خۆ بێ سەر چاو کاک زامۆ باش باش یەک شتی تر هەیە کەس دڵی لێمان نایەشێ پاشا گوێ بگرە ئەمە بەقوەتە. نا شتی چکا ئەگێڕنەوە پاشا برادەرێکم هەیە خۆشەویستە لە دەستگایەکە لە دایرەیەکە ئیشەکات وتی برادەرێکمان لایە پ ساڵە لە پرسگەیە وتی تۆ کەسێکگەر لە پ ساڵ لە پرسگە بێت وتی هەرە بێ گۆڕانکاری لە پۆستەکەی بکات تۆ دەلالە لە چیەکە ئەم کابرای هەر لە پرسگە بێت هەر بەخێر بیت خوا حافیزە بێ تێگەیشتم لە مەبەستەکەی وتی وەڵا بەیانێکیان هاتم بۆ دەوام و وتی گەورەم ئیشێکم پێتە دوایی وتم فەرموو وتی هات بۆ ژوورەکەم و وتی وەڵا گەورەم ئەم بەیانیە مشکلێکم لێ قەوماوە وتی مشکلەکە و چیە وتی وەڵا بتڵێ غازم هێناوەتە بەردەرگا تا چوومەتە ژوورە بۆ پارە لێیان دزیوم وتی چی بۆ بکەم وتی وەڵا داوامەیە داوا وتی کاکە بتڵێ غاز بە چ لە زارە پارەکەی پێنێ داوای چی دێ وتی نا گەورەم بەخوا من ئەمە ئەتکردنە ئەم داوایم هەیە و تەلەفۆنم بۆ بکە بۆ مکافحە بێ بۆ شرطە بێ بۆ شوێنێ و داوایم کە باش کورە ڕۆڵە عیبە پارەی بتڵەکە دێمێ وتی نا وتی بڕۆ دوو سەعات مۆڵەتم مایە و چوو هاتەوانێ و چی و کردی وڵا داواکەم قەید کرد قەید کرد وڵا دوو ڕۆژیکەی پێچوات و ژوورە و تەحەیەکی وتی گەورەم مۆڵەت مەیتێ فەرموو وتی وەڵا بانگ مەکەن لەم کافحەوە بۆچی وتی بۆ بتڵەکەیە وتی وەڵا ڕۆی دوو سەعات مۆڵەت مایە و هاتەوانێ هاچی کردی وەڵام لازمەکە وتی تیشکلێکی هەیە وتی باش وتی هەر عینە شت چوار پێنج ڕۆژیکەی پێ چواتە ژووتی وڵا گەورەم لە محکەمەوە بانگ مەکەن مۆڵەت مەیتێ وتی ئاوا سێرێکم کرد وتی سوێنم لێ خواردتمەوە مۆڵەتێ ئێمێ بەس ئەم کەرتە مۆڵەتێ نییە بەخوای گەورە فەسڵتەکەم وتی گەورم تۆم کەرتە مۆڵەتم بەرێ وڵا چوو بەلای حاکم ئەخیر وتیان لێ وەرگرتم یەوەی بتڵەکە ئەوە نییە چۆن بۆ چۆن وتی هاتوە ژوورێک تەحیگرتی گەورم بە قوربانە بم دوو بتڵ بە پڕێن بە حاکم بەس وازم لێ دێنێ وتوی 65 ماوە بە تەکسی وەڵا بەقواتە جا کوڕ بتڵەکەم بە پڕی ڕازەکە بە چ نەزارە بەعزەکان نەجاتی نەئەبوو بەس مەرحەلەی کەشی مابوو جا منیش پێرە شەو بوو یا دوێنێ شەو بوو برادەرێ ها بۆ بازاڕ بۆ لام بۆ دوکان لە دوکان بەعزە شەو دانیشم بی وردە ئیش و شتەکەم. هاو دانیشت عەرزێکی لە مەلا داودە کڕیوە تەبەن. بەڵێ. هەر وتی جەلال ئەم عەرزە ئاوایە و شوێنەکەی من ئەمەیە و دانەیە لە پاڵ مایوەرە با بۆ بکڕم. وتم کاکە وەڵی من یەکەم شت شتێک کێشەی لەسەر بێ منی تیا نیم هیچ شتێکی نییە ئەو مەنتیقەیە. بەڵێ. هەر وتی دە تۆ گوێ بگرە وتم بە چەند کڕیوتە وتی 220 گەڵا 220 گەڵا ئاخر تۆ وەکو وابێ بیکەیتە ئاوە. وتم کاکە نامەوێ بە قوربان وتی کاکە بە قسەی من کە ئیسفادەکەی بەخوای گەورە. ئیتر زۆری وتم کاکە بەسەر چاو ئەمەوێ بەس ڕای کێشی بۆ سلێمانی ئاوایەک سەیری کردم وتی تخوا تۆ بەشەری ئێ وتم نەڵم نامەوێ کاکە کۆڵم لێ بە بەڵێ ئەچینە لای گۆرانیەکی تری کاکاروان ئەمڕۆ کاکاروانە بێ یەک شتیشم هەر وەکو مۆرتی پێنجوێن بە حەی پێشکەشکە یعنی بە بێ مۆسیقا چونکە چەند ئاخر خۆشەویستێ داوایان لێ پێنجوێن چی کەم؟ هەرچی بێ بەشتێ بێ تایبەت بێ بە لای خۆمانەوە با بڵێن ئەو منتقەی خۆمان هەڵبەت من لەوەتە من 25 ساڵە ئیشی مۆسیقاکەم تەنها چوار ساڵم خۆش بەڕێ کرد سەری ساڵەکانی لەگەڵ ئەم پیاوەیە بووم قوربانە زۆر خۆش بوو یعنی مەجای تیانە یادگاری خۆشیشمان هەیە دوای ئەم گۆرانیە ئەچینە لای یادگاریەکانی شەوی سەری وەڵی بڵێ منتیقی پێنجوێن چ گۆرانیەک ئێستا و گۆرانی کە وتمانەوە ئەوە هیچ ئاری پێنجوێنە گۆرانی چکیان هەیە کە زۆر بڵێن قەدیم کە ئەوترێتەوە بەس ئێستا وەکو ئێستا ئەم گۆرانیانەی کە ئێستا بڵاوە بێتەوە هەمووی ئەوترێتەوە حەزەکەم شتێکە باش کێشەمان شتێک شتێ بە دڵی خۆ. دوایەتی وا هاتی نازدار گوڵەکەم و ئەوانە. هەر کەسم بینێ وەم ناسێ هەر کەسم دوێنێ بۆ ساتێ هەر کەسم بینێ وەم ناسێ هەر کەسم دوێنێ بۆ سات ئەڵێ خۆزگەم بە خۆت کەوە خەم دەستی کورتە و ناتگەوەتێ کە دەمبینن پێکەنم یانی گەم کەمێ گەرامە وا تێگەن باخچەی ماڵم ڕەنگە و ڕەنگە و پڕ بەرانە نازانن چۆن دەستێتم نازانن چەند بریندارم بێگان لەوەی کە عاشق هەمیشە دڵی ئەژار خۆزگەم بەوەی کێوی خەمی هەزار دەردی لە کۆڵەوە بەڵام بەر پەنجەرەی عومری خەمی عیشق لێ ناڕوا. کاک برا نەچینە لای ئاری فەوزی. وەرگرە لەسەر خەتە؟ نا لەگەڵ تۆیە. ئاری بە ئیجازەی جەناب بەخوا وابزانم سەیریشمان وەڵی کاکە کاک بورهان پێشەوەی قسە بکەی کاک بورهان ئەوە تا لیا دانیشت و ئاری دانیشتێکە بوو لە سیتەک تقریبان لەو مدەی پێشوە بوو بە جەماعی هاتن بە دوای منە کاک بوران و ئاری هاتن باش ئێمەش لە کورساتین ماڵمان لەوێوانێ بواە سەرکەوتینایەتوانێ بە هەواری شارە جادەکە سەرکەوتایە بەڵێ وەڵا ئاری ئیتر نازانم سیارەکەی ئاری سیارێکی پێیە خوانەی بڕێ بەخۆرا نازانم ناوەکەی چییە بەخۆی ئەڵێی تێکەڵ یەکە نە زوزوچیە ئەساسۆچیە زوزوچیە شتێکی وایەڵێ بەس خۆی زانێ ئەڵێ چی. یەک تەلەفۆنی بۆ هاو لە هەورازەکە بووین پێش بگەینە تونێلەکە جا ئاری موبایلی چەقەنە لە هیچ شوێنێکە نەماوە ها چەقەنەکە چقەیکەیتەوە وەڵا ڕێکی تر من بران لە پێشەوە من لە دواوە بووم یای بە سکانەکەیە سیارەکەش ئاوا ئەڕۆی تێری بەپی بڕۆشی دەیان زووترە گەیشتین زۆر زووتر بەڵا کاکە یەک شدای بە سوکانەکە و پارچیشی بۆ دەرەوە پەڕی و دوانی هاو بۆ دواوە لەو کاتەیە منیش بوران پێکەنی ڕووی کردم من دیوە بەچی پێکەلی لە شەریکەوە دەفعە وتم بابە گیان. پاڵ نین وتی وس سەڵەکەی ئەڵا وەلحاسڵ سیارە ناڕۆی سیارە لەڕێ ئەوە کاک بوران بۆنیتمان بەرز کردەوانێ سەری ڕادێتەرم نەبینیوە عەلاگەی خۆڵی تێکەی سەرەکەی نەبوو یەک عەلاگەی تر هاوکێتە خۆڵە دەبڵەکان تێی کردبوو جەلال باش نیوەی توا بوویەوە ئیتر بۆران ئەزانێت چوین جەماعەتی سینی تونێلەکە مرورشتەکە ئاویان بۆ هێناین ڕێزمان بۆیان نیو مەتر عەلاگەمان دەرێنا ئەوەشی توا بوو توا بوویەوە کردمانە ناو ڕادێتەرەوە وەڵا کاکە ڕۆشین بەرەو بە هەچی جۆرە بێ گەیشتینی تر پاڵمان ناتە گەیشتنەوە لێوە ئەڕۆی باش. خل بووینەوە بۆ سیتەک ئەڵا هاتینە ستێک دانیشتین و مەجموعەی برادری لێ بوو وتی بیری لێیە وتی ئارە وەڵا بیرەکەیان بۆ ئاری داگرسان لە من وای خاتە سەر سەیارەکە دانیشتبوو دێ سەر خۆی تو بەس حەماوەی خۆشی بەرز بە شەرەفم ئای زوو زوو حەماوەی بەرز کردووە. ئاری گیان خۆشەویستی تۆ ئێمە ڕێزمان هەیە بۆ جەنابت. ئاری گیان کاروان شتە زۆرە لەگەڵ ئاریە. کاکە کاک بران بە شایەتە کاکە ئێمە بۆ باخێکە چوین هەر لە سیتەک بوو لەو لای تەگەرانەوە شوێنەکە ئیبراد باڵێ پێش تەگەران شوێنەکە زۆر بەرز بوو باش. ئێ کاکە ئێمە ژەموو برادەران زۆربەی سیارەکانمان پێ هیچی ناڕۆ ژەمووی 2016 حەڤە هیچی بۆ سەری ناخست وایە باوەڕەکەی ئەمەی ئاری چی تیا بووە ینی نزیکەی دە دوازە نەفرە بووین ئاری بە دوو وەجبە ئەو بەرەو قاچاق ئاری بردین بە سیارەکەی خۆی بە قوربانی گەلیەوە ناتینە خوارەوە جا یەک شتی کەش یەک شتی زۆر خۆشم لەگەڵیا هەیە جەلال داوەت بووین شەو تەواو بووین درەنگ کاتینە دەرەوە بەفرباری بوو کاک بورهان بەفرباری بوو منیش دووسێ برادرم لەگەڵا بوو سیارە هەتا گەرمەکەیت سعاتێکی شەو بوو هەتا سیارە گەرمەکەیت پێمەچێ سێرەکەم ئاریتی بای بای بەم سیارەی ساسۆچیە چی ئەمەی خۆی ئەڵێ ڕۆی بەڵێ وەڵا ئاری ڕۆی ئاری بە چارەک بیزەقە پێش من ڕۆی باش. ئێ منیش تا سیارەمان گەرم کرد و چوینە ژوورەوە هاتینەوانێ وردە وردە لەگەڵ دوو برادریکە هاتین تومەس ڕێگەی ون کرد ویایەتی لە شاخێک 50 سەگ بەدوایەوە بوو غیرەتی نەبوو بەگدانێ تەلەفۆنی کردی ئەوە تۆ وتم نا من گەیشتومە تۆ سلێمانی کاک براد سەعات دوو شەو تەلەفۆنم کرد ئەمە کە باسەکەم یەکی شەو تەلەفۆنم کرد ئاری لە جووتی تازە لە تولێلەکە شوێنەکە بەرز بوو نەیوێرا بوو دابەزێ نەشوێرا بەگدانێ جادەکەی لێون ببوو ئاوا سەرکەوت بوو ئاری خۆشە هونەرمەندی خۆشەویست کاک خالی دوکانی هاوڕێی خۆشەویستمان. ڕێز و سڵاومان هەیە و دەست دەستخۆشی لە بەرنامەکەت ئەکەم و بەخێرهاتنی کاک کاروانی خۆشەویست و عاسفە بەتوانانە ئەکەم. کاک خالید جان ئەزیزیت. هیوای سەرکەوتنی بۆ خوازم. داواکاریەکشم هەیە گەر بە گوێم بکەن لە خزمەتانام. قوربانە بم. کاکە گیان هاکیان کردوم هیوادارم کاک جەلال گۆڵەیی ترش و خوێیەکی پێوەکا. بڵێ فلیقاوە تۆ کاکە فەیسبوکەکەی من داوای وەحدە شتەکە بە ئابڕومان نەچێ. باش کاکە لێرەوە بۆ ئاگاداریتان کاک خالی دوکانی هونەرمەندی خۆشەویست هاک کراوە مەقەر بن کەس یەک دۆلار بۆ کەس نەنێرێ چکا کاک خالی کابرایە پیاوێکی نەفس بەرزە بەخوا بە هەموو تەمەنمەوە من چەنای چەند ساڵە ڕەفیقمە شتی وام لێ نەبینیوە داواتان لێ یەکەم. بڵێ فلیقاوە تۆ جەلاکێ. ئەمجا ئەوەشی هاکی کردووە بەو خوایە کاک خالی یەک زلەی لێیە هیچ دکتۆرە بە فریایەوە ناگا. کاک خالی چیت هەیە بۆ کاروان نوری؟ وەڵا ڕێز و سڵاوم هەیە و دەستخۆشی لێ ئەکەم هیوای سەرکەوتن بۆ هەمووتان ئەخوازم. تۆ بەڕێزی. هیوادارم هیوادارم زوو زوو دەرکەوێ مامە کاروان کەمێ ونە. بەقوربانە بم ئەزیزی منی چاوەکانێ ماچەکەم قوربانە بم. ناڵێم کاروان ئەڵێی چەڵتوکە بەس پایزانیەت. وایە. دەست خۆشیتان لێکەم دووبارە زۆر سوپاستان ئەو دەرفەتە. عەزیزی ئێمەی تۆ برا گەورەی کاک خالی گیان. ئا برا گەورە کاک جەلال گیان فلیقاوی نە تۆ ئیتر خۆ شتێکی لێ بکە. بێخەم بە بێخەم بە ئیشەڵا. باشە بەقوربان دەی کاتێکی خۆش خوات. قوربانم مامە خالی گیان ئەزیەتت کێشا سپاس بۆ هونەرمەندی خۆشەویست کاک خالی محمد کاک خالی دوکانی وتت چی بابە؟ کاروان نوری کچی کچی کچێ چاو ڕەش. قورعانە ڕێبازیانە و گۆرانیانە زۆری لە خەیاڵمان نەماوە تەرکیز باوەڕت بێ هەری ئەڵێ مەکە مەکە توش شەڕمان مەکە کاکە بەخوای گەورە ئێستا بچم ئاواکە بڵم دەستم پێ کردەوە دەستم پێ کردەوە کاکە خۆم هەر من نیم لەگەڵ بوەستە بووم با بچینە لای با بچینە لای گۆرانیەک و دوایی یینەوە باوکم. بڵێنیان ئەو بەلەدی. دیوارەکەی کە ڕووی کردە پشتەوە پشتی کردە تۆ شەڕە. ئەزانم باسی چیە. دڵ. نانا مڕۆ نانا مڕۆ بەرگەی غەریبیت ناگرم نانا مڕۆ نانا مڕۆ بەرگەی غەریبیت ناگرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکا لە دووری تۆ بمرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکا لە دووری تۆ بمرم. بۆ پەروانەی چرای ژینم بۆچی ئێستا دوورەوە چرا بۆ بە ماچت نام سوتێنی بۆ لە عیشقی مندا بڕای بۆ پەروانەی چرای ژینم بۆچی ئێستا دوورەوە چرای بۆ بە ماچت نام سوتێنی بۆ لە عیشقی مندا بڕای خوایە مووی لێ بێ زمانی ئەوەی کە بەو دەردەی بردی خوایە مووی لێ بێ زمانی ئەوەی کە بەو دەردەی بردی لەناو دەریای ئەم عیشقەدا بە بێ خەتا لێکی کردین نانا مەڕۆ نانا مەڕۆ بەرگەی غەریبیت ناگرم نانا مەڕۆ نانا مەڕۆ بەرگەی غەریبیت ناگرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکا لە دووری تۆ بمرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکا لە دووری تۆ بمرم. وانەزانی کە تۆ بڕۆی گوڵی ژینم ئەوارێنی لە شەوانی بێوەنەوزا هەرەس بە شاری دڵ دێنی وانەزانی کە تۆ بڕۆی گوڵی ژینم ئەوارێنی لە شەوانی بێوەنەوزا هەرەس بە شاری دڵ دێنی ئەی نازانی خوایم عیشقم لەم دنیا چیت بەسەر دێ لەو دنیاش بێ لە دۆزەخا پەڕ و باڵت ئەسووتێنێ ئەی نازانی خوایم عیشقم لەم دنیا چیت بەسەر دێنێ لەو دنیاش بێ لە دۆزەخا پەڕ و باڵت ئەسووتێنێ نانا مەڕۆ نانا مەڕۆ بەرگەی غەریبیت ناگرم. نانا مەڕۆ نانا مەڕۆ بەرگەی غەریبیت ناگرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکە لە دووری تۆ بمرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکە لە دووری تۆ بمرم. یاخوا دەمت خۆش بێ یاخوا هەر بمێنی. ئەزیزی منیت قوربانە. بەڕاستی من نەڵێم یانی بەرەو ڕووی خەڵکی مەملەکەتی خوا وەکیل من ئەو شتانەی تۆم کە گوێم تێوە بێ هەر لە خۆوە فەریعیە بە دڵمایە. بەس ساقەو بم جەلال جا من و تۆیش دەمێکە تێکەڵین و هاوڕێین و ئەوەین. ئەکسەرێتی شەویش کاتی خۆی بە یەکەوە بووین هەموو جارە ئەموو کاروان بە حەیش بێ لە ژێر لێوە یەک تۆزم لەو گۆرانیە بۆ بڵێ. ئێمە بێ دوعای. من کاک جەزا ئاخر خۆ نا شەرت نییە ئەوەی گوێ بڵێ خوای گەورە ئاریمان بۆ بێڵێ. یاخوا. ئامین. یاوە ماستاوی بۆ کا بە دەزانێ بۆی دانیشتووە لە بەردەمی درگاکەیە تۆ بۆ بەیەکەوەن هات بە منی وتی ئەم شەو چیەکەی وتم ئاری سوێن بەخوا سوێن بەخوا ئیشی زەرورم هەیە جینا بچووکی مەکردن ئیشەڵا با بکەوینە شەو ئەوانە خاڵە کاروان با یەک دوو پرسیاریشی لێ بکەم خۆ ماشەڵا ئەونەمان ئەمڕۆ بەرنمەیەکی زۆر تایبەت و خۆش بوو من زۆر دەمێکە بەتەمای ئەم بەرنمەی کاکاروانم لێرەوە داوای لێبوردن لە هونەرمەندی خۆشەویست پێشکەشکاری ڕادیۆی گەڕیانەکەم کاک هیوا خاکی ئەو پێنجشەمە قەرارێکی وای هەبوو من داوای لێبوردن ئەکەم ئەم مەوزوعە نەخەیتە سەر من بەڵام من و کاک کاروان زۆر دەمێکەیە تێکەڵین قوربانە و هەم وەکو کەسایەتیش کەسی یەکی. ئەزیزی منیت. کاک کاروان نوری بەس لای بەکە. بەڵێ. باش ئەم شەو ئێوە بۆ خۆشی خۆتان ئەڕۆن ئەزانم ئەگەر منیش بۆم بکرێ بۆ خوا ئێستا کاک بورهان گوێم لێ ئەڵێ ئەڕۆین بەس ئیتر هەر ئەبێ ماستاوێ بکەین چونکە برادەرێکمان وەزعەکەی باش نییە. تخوا؟ بەخوا سەرەتانی دڵ. باوکە لایفەکانت با بڵێین بە دڵتە یاخود کە ئەچی حەزت لێیە ئەمە ڕاستیە بێگومان جەلال گیان یەک حاڵەت هەیە لە خوای گەورە بەزیابێت. سپاس بۆ خوا. من لە سلێمانیش و لە هەولێریشە تێگەی بەرکەوتم زۆرێ لەگەڵ زوربەی هونەرمەندەکان بێگومان ئەو شوێنانی کە ئەچم خەڵکیی زۆر پێشوازیت لێ ئەکات ئەوە جێگەی خۆشحاڵیە بۆ من. بەڵێ. بێگومان تۆ ئەمڕۆ هەم ئەو کەسانی کە جمورتن و لە نزیکەوە ئەتبینن ڕێز و ئیحترامت لێ ئەگرن هەم بۆ قوڕگی گۆرانی بێژەکە بۆ خۆشم هەر باشترە تۆ ئێستا هونەرمەندمان هەیە دوای چەند ساڵێک جاری وایە تۆ چێتە ستۆدیۆ گۆرانیەکە کات یان لە دانیشتنەکە زەختێکی گەورە زۆر لەسەر بێت تۆ دایمە live وەکو تەمرینێکی سۆڵفێج وایە بۆ گۆرانی بێژەکە باش. هەموو کاتێک لە قوڕگی خۆت ئیستیعابەی ئەوە دێ هەموو کاتێ بتوانیت گۆرانی بڵێیت ئەمە یەکێکە تۆ وەکو گۆرانی بێژیش ڕۆژانە پێویستی بە تەمرینە جا ئێمە من جگەرە خۆر و تۆ بەعزی حاڵە دێ ئەو live ە هەم قوتێکە بۆ قوڕگ بۆ خۆشم. باش. بەڵێ. ماشەڵای لێ بێ وەکو جاران ماوی. لە خوای گەورە بەزیا بێ. دیارە لەوانەیە ئەمڕۆ ئێستا لەگەڵ کاک وەلیا ئێمە بەبێ پڕۆڤە و شت ئەم گۆرانیانەمانین کرد. وابوو. ئیتر لەوانەیە زۆر tone ەکان قوڕگی خۆم نەبووبێت. ئەو حاڵەتەش هەیە. زۆرمان بەڵێ. بەدڵە. باش لەگەڵ ڕێبازی دیجە هیچ نییە یا چیت بۆی هەیە؟ وەڵا شەوێک لەگەڵ ڕێباز و ئەم ڕێبازەیە و برادەرێکی کەیا تا سەعات سێی شەو خۆم لە خۆمان نەبووم سوبح ئێوانمە کرد. بۆ؟ وەڵا ئیتر خۆم ئەمانە هەموو گیانیان مەشای چییە؟ جەلال گیان تۆ بێ جا کاک کاروان پیاوێکی زۆر بێوەیە ناڵێم بەرەو ڕووە زۆر زۆر بێوەیە و زۆر بێ مشکیلەیە بەس بڕوام پێ بکەن جەلال هەموو جارە تووشی کێشە بوو کێشەکەی خۆی نەبوو. جەلال لە جادەی مەولەوی لەگەڵ کاک عەتا ئەحمەی گۆرانیبێژە ڕێز و حورمەتی بە بۆی. خۆشەویستیم بۆیان هەیە. بە شەخسێک گەیشتم جادەکە زۆر قەرەباڵغ بوو غەڵەتی کرد. باش. جەلال غەڵەتی کرد کە غەڵەتی کرد تێپەڕی بەلاما ئاڕوومایە وتم لەوانەیە لەگەڵ منی نەبێ. سەیرم کرد هەر وەستا بوو سەیری کردم. ئاوای کە وتم برا گیان لەگەڵ منتە بێدەنگ بوو. ئایتر بۆ دەگەڕێتەوە نوێژ وەسێ. ئێمەش دوانم لەگەڵایە خۆ لە جادەی مەولی من ئاوایەکم لێ کردایە 2000 شەقیان لێیان حاصڵی تر هاتمە بەردەمی تم ئەزیزی من شتێک کردووەت خوا نەخواستە غەڵەتم کردو بەرامبەرت تیڵای مامۆسا ئاژداوە ئابا دەرهێنا وتم بۆ تیڵای سیارە بە قیست و قۆڵە کڕی وتم ئێ وتی لەم شارە ئەوە سوڕامەوانێ و ئەم خواردەوە و هەر خواردمەوە وتی یام لە دیواری ماڵێک چوومە حەوشەکە. بە گۆرانی تۆ بە گۆرانی تۆ. وتی سیارە بە قیست بە 180 وەرەقە یا بە 45 وەرەقە. ئێ وتم کوڕی باوکم تاوانەکەی من چیە؟ وتی وەڵی مامۆستا ئیتر خۆم نەکردایە بە مردوو نانی ئێوارەیان نەخوارد وتی یان کوشتم. دیواری حەوشەکەم برد لەگەڵ. ئەرەڵا جا ئێستا کەسێکی خۆشەویستە زوو زوو تەلەفۆنم بۆ کات. چی کاک ڕێباز وت؟ گۆرانی باشە گۆرانیان بۆ حازر کردووی با ئێستا بماناتێ بزانین چی و بیرە هونەرمەندی ئەزیز و خۆشەویست هاوڕێی خۆشەویستم کاک هونەر شەمێرانی لە شارەزووری سەربەرزەوە. سڵاو و ڕێزم کاتتان باش کاک جەلال. هەموو کاتی جەنابت باش مامە هونەر گیان. سڵاو و ڕێز بۆ خۆت بۆ تەواوی کارمەندان بۆ کاک وەلی بەڕێز. قوربانە بم سپاست دەکەم مامە. بۆ هونەرمەندی بەڕێز کاکە کاروان نوری. قوربانە بم ئەزیزی منی. لێرە تا شاری سلێمانی شاری ئەڵمەت قوربانی سڵاو و ڕێز و حورمەت من بۆی چاوی ماچەکەم. قوربانە بم ئەزیزی منی چاوەکەمی. کە مەغریب دێ تاکە هاوڕێ شەقامێکە و خۆم تەنیا. بەڵێ. گۆرانیەکە تا ئێستاش لە دڵی هەموومانا زیندووە و هەمووشمان یادگاریمان لەگەڵیایە بە تایبەتی خۆم. بەڵێ. هیوادارم تەمەن درێژ بی کاکە کاروان گیان. قوربانە بم ئەزیزی من. لە بێدەنگیش گلەیمان هەیە. هیوادارین بەرهەمی جوان و کاری جوانتر بێتە بوون ئیشەڵا. ئیشەڵا ئیشەڵا. ئەڵێم تۆ دەعمە نەکردووە بەو مەغریبەوە؟ من نا. دەوەڵا شکور وشیاری. نەوەڵا شکور وشیارم. نەوەڵا دەعمە نەکردووە بەڵام گریاومە دیاریەوە. باش ئەی هونەر گیان لەگەڵ ماڵەوەیا شەڕ نەبووە خۆ لەسەر ئەو گۆرانیە. بۆ خوای گەورەیە کاکە هونەر برادەرێکی کەمانەیە کاک هێمن وتی لەسەر گۆرانیە. بزانە سێ دووەم ژنێتی یان سێ ژنێتی. باوکە ڕۆڵە سێمێتی. گازی لێ کرد. وەڵا من شەڕم نەبوو لە ماڵا من قەت غەڵەتی وا ناکەم. ئەویان بۆی نابێ. خاڵە هونەر گیان. گیان. بڕوام پێ بکە. هونەر زۆر برادەرە بۆ وتێتی زۆر کەس کە بینیمە وتێتی یادگاریم هەبووە لەگەڵیا و گۆرانیی زۆر خۆش ڕێز و حرمەت وێ بۆ جەنابت بێگومان من شەوانە live ەکەم زۆر کەڕەت داوای و گۆرانیم لێکرێت کەرت و دوو کەڕەت نییە جارێ دوو کەڕەت سێ کەڕەت پێمە وترێتەوە بەس زۆر شتی زۆر عەجابیش یەکەم کەڕەتی بوو بە خزمەتی گەوتی دوانم تەڵاقاوە بۆ گۆرانی نا ئەو گۆرانیە زانی کاکە یەکێک من خۆم وتومە تۆ بەبێ جازەی بەڕێزت بەڵام ئەو احساسە ئەو ئەزیزی منی شیرینیە لە قوڕگی خۆتایە ئەو جوان ئەداکردنەت لای خۆتەیە کەمەکەم. قوربانە بم قوربانە بم چاوە ماچەکەم ئەوەش قسەی خۆشە و ئیتر ئەربێ کە تۆ هاتیتە بەرنامەیەکەوە مەجموعەی شتی خۆشیش باس کەین کازەمەی من. ئەزیزی منی ئەوەی جێدا. من لە خزمەتام بەخوا کاکە خۆی کاروان گیان باوکی لێرە تا پەساقە بم ئەزیزی منی قوربانە بم. هونەرمەندی خۆشەویست ئەمە یەکێکە لە هونەرمەندە کۆچای هونەر شەمێرانی یەکێکە لە هونەرمەندە قەدیمەکانی هەڵەبجە. چاوی ماجەکەم ڕێز و حورمەت بێ بۆی ئەزیزی منە کاکە هونەر گیان. قوربانە بم مامە هونەر گیان. سپاس بۆ کاکە هونەر. کاک سەربەز لە کوێوە؟ شێخ کاک شێخ سەربەزی خۆمان ئێ. کاکە ئەم کاتەتان باش بەس ئاری وەرنەگرێ. قوربانە بم کاکە شێخ گیان. بەخێرهاتنی مامە کاروانی. بەقوربانە بم ئەزیز. لە یادکراوەکەین مامە کاروانێک کە دەمێکە گوێمان لە ئاوازی تازەی نییە، گۆمان لە گۆرانی تازەی نییە. مامە کاروانێک کە هەموو یادگاریەکانمان لەگەڵ ئەو گۆرانیانەی ئەوە هەبووە لە نەوەتەکانە. یانی بەڕاستی مامە کاروان جێ ئەسەفە کە دەنگی نییە و گۆرانی تازەی نییە. یانی بۆ بۆچی وا بێدەنگی مامە کاروان سەبەب چییە؟ گوڵێ گیان ئێستا حالیەن حالیەن گۆرانیەکەم تەواو بووە ئەلەم دوو ڕۆژەیە کلیپی بۆ ئەکەم تقریبا مانگ و نیوە دوو مانگیش دەبێت لەگەڵ هونەرمەندی ئازیز و خۆشەویست کاک عەتا ئەحمەد ئەوە لە کوردماکس بڵاو بۆتەوانێ بۆ کەناڵەکانی کەش ناردوومانە بەس گۆرانیەکی کەم ئێستا ئیشەڵا لە ناڵێم بەیانی بەس لە دوو بەیانیە لەم هەفتەیە کاک بڕیار فەتاح کلیپەکەی ئەکات گوێبیست سێ بیت ئیشەڵا. ئێمە وەکو پێنجوێنی بە یەکتری ئەگەینەوە و وازم خزمێکی نزیکی یەکیشین مامە کاروان. ئەزیزی منی قوربانە بم. ئێمە ساڵح پێنجوێنی ئەسحابە سیۆ خاڵی دایکمە. بەڵێ بەڵێ بەڵێ. ئا ئەمان ناسیت. بەڵێ بەڵێ. یانی بەڕاستی کە هاتتەم بەرنامەیە زۆر زۆر خۆشحاڵ بووم یانی کە گوێشم لەو گۆرانیە بۆ ئەو برادەرە لێی وایەوانێ بەڕاستی بیری نەوەتەکانمان کەوتەوە ینی بەڕاستی گۆرانیەکانی تۆ ینی لە دڵی هەموومانە خۆشەویستە کاک مامە کاروان. بە تایبەتی لە ملەکەوەوە سەری خەی هەتا ئەچیتە گۆڵێ. ئەرە بەخوا جا ئێمە ئێمە. پاڵی نایە مامە جەلال. نە بەخوا. چی نایە خۆی ڕا بە سلۆری. ئەزانی چی من کە گوێم لە کاروانە بێ. جا جەلال گیان لە هەمووشی هەست بە خۆشتر فێنکییەکەم. تەقریبەن مانگێک لەمەو پێش دەمێکە نەچوومەتە پێنجوێن مانگێ مانگونی لەمەو پێش ئیتر بەڵێ. لێ بووم لەگەڵ ماڵی خاڵم و جا من زوربەی کەسوکاریشم ئێستا لە ناو پێنجوێنان بەڵێ زانم. جا ئێستا لە ناو پارێز لا ئەیت ئەم کەلانەوینەکە ئەکەن کە کوردەواریەکە، پشتیان داناوە بەڵێ. ئارەوەڵا جەلال کەپرە و ئیتر دۆی کوردی و چاو کەلانەکە لێ بە گەرمی خۆشە هەر پاڵانی نایە خۆ دەچیتە ناو پێنجوێنەوە ئەرەوەڵا مامە جەلال جان با لە کاتتان نەگرم. قوربانە بم. زۆر زۆر خۆشحاڵ بووم گوێم لە سەوتی مامە کاروان بوو. بەساخەو بم. گیان تۆ قوربانە بم. عەزیزی ئێمەی برای قوربانە بەڕێزی بم. منی. قوربانم چاوتان سپاست ماچ دەکەم کاکە شێخ گیان لە دەوری گەڕێم قوربانت بم. کاک کاروان شێخ بورهان ئەڵێ چی ئەکرد لەگەڵ دەروێشەکانا ڕێزمان بۆیان هەیە لە بەرزنجە. ئەوە من نەبووم ئالان بوو بابە. ئالان بوو؟ تخوا بۆ دەبلیان چوو بوو ئالان دەی دەی ئالانی تر ئالان ئالان ئالانی ترم و دێ ئیش نەمابوو زەڕم لێیان تووشی شەڕ جەلال باقی قورعانە زەم لەم ڕادیۆی تۆ بە ساغی ناڕۆم من بۆ لەگەڵ بورانە ئازای چی مشکلەکەشی وێ سێقاتە قاتی خوارە بۆیە باشتر ترسم فڕەمە نەخوارە لەم من ساڵێکی چوار مانگە لێرە بێجگە لە تەکسی لێرە بەرنامە پێشکەشەکەم تا ئێستا لێیانم نەخواردووە. جا من یەک یەک شتی زۆر مویش بەس بورهان تۆ هەر بە جدی کاتێکە لەگەڵ ئەو کابرایە ناوی نابین بەڵام کە تێگەی کە قسە ئەکات تۆ تۆ جاری وایە لە تەلەفۆن کەڵە بڵک بڵی ئەڵم بیە بە چچکە بەخوای گەورە تێگەی جاری وایە تۆنی فاکە یان سۆڵەکەی تر هەوە هەر مەگەر ئەو خوای گەورە بزانە چی دەیات باشە یەک کۆپلە گۆرانی تریشمان هەیە هەری خۆ کۆن دوای ئەچینە لای گۆرانی بابێ باو. بە من چی خەڵکی لە خۆشیدایە ڕوویان بە خەندە و دەم بە قاقایە ڕوویان بە خەندە و دەم بە قاقایە. خۆشی دڵی من سەرابێکاد و یەخەم بەرنایە خەمی بێسنوور یەخەم بەرنایە خەمی بێسنوور ئەمایە ژیانی من بن بەسرەی نەجاتی من خۆزگە چاوم بە دنیا هەڵنەهاتایە. ئەمایە ژیانی من بن بەزڕەی نەجاتی من خۆزگە چاوم بە دنیا هەڵنەهاتایە. دەست خۆش. وابزانم تەوزیعیشی لەسەرە وتم. بەڵێ بەڵێ ئەمە من لەگەڵ هاوڕێی ئازیزم کاک عەتا ئەحمەدە هەر تیکست و ئاوازەکەشی ئێوە تەقریبەن دوو مانگێک ئەبێ لە کوردماکس بڵاو بۆتەوە کلیپیش کاک بڕیار فەتاحە. باشە یاخوا هەر سەرکەوتوو بی خوای گەورە بۆ من و بۆ هەر چوار پارچەی کوردستانە بێڵێ لەگەڵتا تێر ناخۆم حەزەکام دەمێک شێ نەمبینیوی حەز حەز مەکرم بەرنامە یەک هەفتە بووایە بەڵام سروشتی بەرنمەکانی ئێمە وایە و بە جەنابیشە زیاتر هیلاک نەکەم کاروان ئەڵێ جدیاتی لێ نایە. بە قورعان سەیری ئەو یەکەم بوو نۆک ملی ئاری ببینم. خێلە بیم شۆ بە تاوتی خێلە. بەخوا بۆم بکرێم شەو لەژێر عەرزا بێ. ئا جا ئەبێ ئەبێ بە شەڕ بیگرە و بەریە. خۆی لە خۆیان نییە کەمانچەش عەزڵ. دوو کەس فێری دوو کەس هەتا ماون فێری مۆسیقا نامن یەکیان ئەو کابرای عازف کۆما چێ لە هەفتە شۆڵی دارە بڕێتەوە. ئەزام بەڵێ کێ تخوا گوناحە بە شەرم ڕازەکەی فێر نابێ. خۆشەویستان کاک کاروان دووسێ گۆرانی دەهۆڵیمان بۆ تەحویل ئەکا با بڵێین شاد. بەسەر چاو. بەس بە حوڕی خۆ ئیتر عەزە گیان من تەواو ناینەوە لای من. زۆر زۆر سپاس بۆ کاک بورهانی بەڕێز بۆ کاک گۆران بۆ کاکە ڕێبازی گوڵی ڕادیۆی گەڕیان تەلەفیزۆنی گەڕیان بۆ مامۆستا جەزای بەڕێز بۆ کاکە میرشاد بۆ کاک ئامانج بۆ کاک ئالان. بەس یەک پرسیار کاکە زەمان زەمانێکم بەنێکە بۆ چوونە دەرەوەم یەک لێرە کورە سکوریەتەکان لە خوارەوەن با بە خەمە نەبێ باش لەگەڵ شێخ بورهانە پەنگەکەی ناوەتەوە بێ خۆیشی بباتەوە. تەلەفونێکیان تەلەفونێکیان بۆ کردبوو لە مودەی پێشوو لە شوێنە داوەت ببوو دوو بەس لە خوارەوە بە دوو سایەق لێ. جوابیشی یا بۆیت جارێ دایکە شەڕ. کاک کاروان پەلە مەکە لە ئەخیرا چمە لای ئەو داغڵە بین. جارێکی تر سپاس بۆ کاک ئەحمەد خۆشناوەتی، سپاس بۆ کۆمپانیای ئاوی سلێمانی، بۆ فازلین، بۆ ئایکیو، ڕێز و حورمەتمان هەیە بۆ هەموویان. خۆشەویستان یەکشەمەکەی تر هونەرمەندی دوورە وڵات کە ئێستە لێرەیە کاک جەبار مەجی سەیرانگایە دوودارە لەگەڵ عەزیزە وەلی ڕاستەوخۆ کاژمێر سێ لێرەین. بەقەی دنیا سپاست دەکەم کاک کاروان زۆر مەمنونم عەزیەتمان نای. قوربانێ بم من گەورە ئەزیزن ئەزیزی منن چاوتان ماجەکەم چاوی کاک جەزا کاکە بورهان ڕێباز گیان جەنابت ئاسۆ ئەم دوو برادەرە خۆشەویستە کاکە وەلی من ئەوەی لە تواناما بێت هەر کاتێک ئێوە وەکو ڕادیۆی گەڕیان پێویستان بە من بێ من لە خزمەتان ئەبمتان خەمە سەر سەر و سەر چاوم ئەگەر کەم و کوڕیەک گەیژە بێ داوای لێبردنەکەین لەو کەسانەی کە ئێستا لە live ا ئەمان بینن توانی بێتمان بۆ چەند ساتێک خەندەمان خستبێتە سەر لێوەکانتان ئەزیزی منن هەموو کاتێ لە خۆشی شادیا بن خۆشەویستان بۆ بەچێ ڕێزمان هەیە بۆ ئەوانەی کۆمێنتیان نووسیوە دەستی یەک بە یەکتان ماجەکەم داوای لێبوردنەکەم لەبەرەوەی ئێمە ماشەڵا بەرنامەی من تۆزە قەڵەباڕغە و بەسەر هات و شتی تایە داوای لێبوردن لەو کەسانەش ئەکەین کە باسمان کردوون ڕێزمان هەیە بۆ هەر هەموویان وەڵای شتێکم لەبیر بوو خوا ئاگای لێ لەبیرم بردمەوە یاخوا ماڵە بەقوڕ ئا خۆشەویستان کاژمێر نۆ لە تەلەفیزۆنی میکس میدیا ئەوانەشی کە ئێستا بۆ ئەو کەناڵەی ئێمە ئەگەڕێن با بڵێین نایهێنێ ئێمە سپاسیان ئەکەین بچن بۆ کۆمپانیای میکس میدیا بۆیان ئەگۆڕن بە لە گەڕەکی ئاشتی بەبێ بەرامبەر یەک دینارتان لێ وەرناگرن بۆتان ئەگۆڕێ و کەناڵەکەی ئێمە یەکسەر وەرەگرن تا یەکشەمەکەی تر بەخوای گەورەتان ئەسپێرم خوای گەورە ئیشەڵا لە دەرد و بەڵاو لە هەموو شتێ لامان بە لە ئاری فەوزیش بمان پارێزی لە ئاری فەوزیش بمان پارێزی خوێ حافیز با بڕوا باوکی. يا الله. ئەی چاوانی ڕەشن ڕەشن وەک ڕۆژگارەکەم ئەی چاوانی ڕەشن ڕەشن وەک ڕۆژگارەکەم ئەی ڕۆژ نییە سەجار خۆمت بە قوربان نەکەم جار تۆ کوشتومت بم نێژە باوانەکەم جار تۆ کوشتومت بم نێژە بە نانانا نامەڕۆ نانا نامەڕۆ نامەڕۆ جێمەیەڵە ئەی شارەکەم بێ تۆ ئازیز لەبار چاو لێڵە ئەی شارەکەم بێ تۆ بەخوا لەبار چاو لێڵە ئازیز لەبار چاو لێڵە. ئەی دوای تۆ گەڵای درەختە بێ نازەکەن ئەی دوای تۆ گەڵای درەختە بێ نازەکەن ئەی زریان دەمباتە سەر کوچە و شەقامەکەن ئەی دەما و دەمی شێت و سەرگەردانەکەن ئەی دەما و دەمی شێت و نانا نامەڕۆ نانا نامەڕۆ نامەڕۆ جمێڵە ئەی شارەکەم بێ تۆ ئازیز لەبار چاو لێڵە ئەی شارەکەم بێ تۆ بەخوا لەبار چاو لێڵە ئازیز لەبار چاو لێڵە. ئەی توخوا خاڵدارم ماڵاواییم لێ نەکەی ئەی توخوا خاڵدارم ماڵاواییم لێ نەکەی ئەی دەردی دابڕان زۆر سەختە ئازارەکەی. ئەی داد لە دوای من ئەو دڵت بە هیچ کەس نەدەی ئەی داد لە دوای من ئەو دڵت بە هیچ کەس نەدەی نا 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 نامەڕۆ نا نا نامەڕۆ نامەڕۆ جەمێڵە ئەی شارەکەم بێ تۆ ئازیز لەبار چاو لێڵە ئەی شارەکەم بێ تۆ بەخوا لەبار چاو لێڵە ئازیز لەبار چاو لێڵە. گوڵی گوڵزارم گوڵێ دڵی دڵدارم گوڵێ گوڵی گوڵزارم گوڵێ دڵی دڵدارم گوڵێ بولبول لە بەختۆرا و کەو لە قەفەس چی بڵێ گوڵ بە گوڵ چۆن شادەبێ دەستم ناگاتە چ بای وادە لە ناکاوە ڕەنجی چەند ساڵم بەرێ ڕەنجی چەند ساڵم بەرێ. دڵم زەمانە دێشێ نەزان دەباتە پێشێ. زێڕی من و زیوی ئەو بە یەک قیمەت ئەکێشێ. دڵم زەمانە دێشێ نەزان دەباتە پێشێ. زێڕی من و زیوی ئەو بە یەک قیمەت ئەکێشێ. ئێی ڕووتەی نەزان ماوێتی ماوێتی تێر بنۆشێ بەختی خۆی ئەچنێتەوە میر و وەزیرە دۆشێ کێ بڕکێم لەگەڵەکە بۆ نەزنەو تێکۆشێ بۆتە شێرە بەفرینە و شەڕ بە هەتاوە فرۆشێ شەڕ بە هەتاوە فرۆشێ. گوڵی گوڵزارم گوڵێ دڵی دڵدارم گوڵێ گوڵی گوڵزارم گوڵێ دڵی دڵدارم گوڵێ بولبول لە بەختۆراوە کەو لە قەفەس چی بڵێ گوڵ بە گوڵ چۆن شادەبێ دەستم ناگاتە چڵێ بای وادە لە ناکاوە ڕەنجی چەند ساڵم بەرێ ڕەنجی چەند ساڵم بەرێ. ساقی بۆ لەم وەرگەڕێ ڕۆحم لە دەورت گەڕێ قەفڵەی عومری بابردووم کەوتۆتە زەردە پەڕێ ساقی بۆ لام وەرگەڕێ ڕۆحم لە دەورت گەڕێ قەفڵەی عومری بابردووم کەوتۆتە زەردە پەڕێ. ئێی وەرزەکەم وشکە ساڵە دڵی بردوم دڵ تەڕێ لەو گەلە سەر ناکەوم نەم بێ هێز و باوەڕێ بەدکار سەگی بێ عارە و بێ هودا ڕادەپەڕێ لە لوتکە تێپەڕیوم ئەو لە دامێنەوەڕێ ئەو لە دامێنەوەڕێ. گوڵی گوڵزارم گوڵێ دڵی دڵدارم گوڵێ گوڵی گوڵزارم گوڵێ دڵی دڵدارم گوڵێ بولبول لە بەختوەرە کەو لە قەفەس چی بڵێ گوڵ بە گوڵ چۆن شادەبێ دەستم ناگاتە چۆ. ناکەوە ڕەنجی چەند ساڵم بەرێ ڕەنجی چەند ساڵم بەرێ. چاو نێرگزی شەهلای ڕۆشتی بێ ماڵەوەی چاو نێرگزی شەهلای ڕۆشتی بێ ماڵەوەی مردن گەلێ خۆشترە لە دابڕان و جودایی مردن گەلێ خۆشترە لە دابڕان و جوداوە. بۆنی نێرگز هەڵاڵە دەبارێ لە ڕوخسارێ بۆنی نێرگز هەڵاڵە دەبارێ لە ڕوخسارێ شەیدای چاوی مەستت بووم کوشتەی پەرچەمی لارێ ئەسیر و پابەندی تۆم ملکەچم بە کردارێ شەو و ڕۆژ دەستە و دوعا چاوەڕێم بۆ دیدارێ شەو و ڕۆژ دەستە و دوعا چاوەڕێم بۆ دیدارێ. چاو نێرگزی شەهلایی ڕۆشتی بێ ماڵاوایی چاو نێرگزی شەهلایی ڕۆشتی بێ ماڵاوایی مردن گەلێ خۆشترە لە دابڕان و جودایی مردن گەلێ خۆش. لە دابڕان.